ئەوەی زۆر زۆر دەنگی دایەوە ستایلە نوێکەی جەنابتان بوو. ستایلی. لە ناو هەموویانا دیارە کڵاوێکی ڕەش و ڕێنکۆتێکی ڕەشی لەبەرایە. ئەوە سەڕۆک نێچیرڤان بارزانیە. من بەخوا من پێم وا شاهۆ زۆر گەورەی کرد شاهۆ ئەمین. وەڵا هەموو میدیاکان باسیان کرد هەموو باسیان هەموو کرد باسیان کرد جەناب من شتێکی جوان بوو من زۆر کە سوپاس بەلای ئێمە هاتی ئەو کاتە من ڕاستە خۆم زۆر دەکرد سوپاس کە بینیم ئەگەڕام کوا جەنابی سەرۆک زۆر بەس بە باڵا بەرزەکەتا بینیم زۆر سوپاس تەبیعی یعنی شتێک نەبوو نازانم بۆ وای لێ هات بۆ وا گەورە کرا بەڵام تەبعەن من ئەو کۆمێنتانە و شتانەم کە بینی و پسمامێکی زاخۆییش بە کۆمێنت بۆ رووداوی نووسیوە، سەرۆک، بخودێ ت گەلەک لاوی. هەر هەبی، بە خودای زێڕی زێڕ. ئەو کۆمێنتانە و شتانەم کە بینی و ئەوانە زۆر سوپاسی هەموو لایەک دەکەم تەبعەن زۆر خەڵک ڕەئی خۆیان داوە هەر لە خۆتان. ئەکید هەندێک بە زۆری بە باشی زۆری بە پۆزیتیڤ سوپاسیان دەکەم. زۆر لێت هاتبوو. زۆر مەمنون سەلامەت بن. منیش سوپاسی جەنابت دەکەم.